لە بۆ فەتەی باینجان پێویستم بە باینجان و هەروەها خیار هەیە لەگەر نانی تۆرتێلا. لە بۆ سۆسەکەشی پێویستم بە تەحین، ماست و مایۆنیز هەیە، هەروەها باوی وردکراویشم هەیە، کەمەک بیبەری ڕەش و ئاوی لیمۆ و خێشم پێویستە. باینجانەکان بە هەر شێوازێک کە بتەوێ ئەتوانی وردی بکەی، بە باری درێژی بی یاخود بە چارگۆشەیی وردی بکەی بە ئارەزووی خۆتە و هەروەها لە بۆ پێکهاتەکانیش ئەتوانی بابەتی دیکەشی لە بۆ زیاد بکەی ئەو شتێک کە ئەتوو حەزت لێ ئەتوانی خیار یاخود خاس یان هەر شتێک کە بە خۆت حەزت لێ بی زیاد بکەی لە بۆی بەڵام پێکهاتە سەرەکیەکە باینجانە و هەروەها تامەکەشی زۆر زۆر گرینگە لەبەرئەوەی سەڵسەکە بە مایۆنیز و هەروەها ماست و تەحین واتە ڕاشی لەگەر ئاوی لیمۆ دروست دەکرێت. پاش ئەوەی کە باینجانەکان وردەکەم ئەوجا لەناو کەمەک زەیت سۆریەکەمەوە، بەڵام دەبی زۆر زۆر بە جوانی سۆر بکرێتەوە بێ ئەوەی کە هیچ بەهاراتێک یاخود خەی پێدا بکرێتن، تەنها باینجانەکان بە جوانی پێویستە لە ناو زەیت سۆر بکرێتەوە، بێگومان زەیتەکەشم زەیتی جیهانە. بەڵێ خۆشەویستانی من، باینجانەکەم سۆر کردو و هەروەها نانی تۆرتەلایەکەشم سۆر کردو، ئێستا مایە خیارەکان ورد بکەین. خیارەکان وردەکەم، لە پاشان سۆسەچی لە بۆ دروست دەکەم. وەکی باسم کرد پێویستم بە ڕاشی یاخود تەحین و هەروەها ماست و مایۆنیز و ئاوی لیمۆ لەگەر خێ هەیە و باویەکەشم لەبیر نەچی، باویەکەشم سۆر کردەوە لە بۆ ڕازاندنەوەکەی بەکاری دێنین، هەم تامەکی زۆر زۆر خۆش ئەداتە فەتەی باینجانەکەمان. خیارەکەش بە شێوەی باینجانەکەی وردەکەین، چارگۆشە چارگۆشەبی، نانەکەش بە هەمان شێوەیە لەوەی شکلەکەی جوانتر دەربچی. خیارەکەی کەمتر تێکەین لە باینجان و هەروەها نانی تۆرتێلایەکەی، چونکە نامەوێت زۆر زۆر خیارەکە زاڵ بیتن. ئێستا دەستەکەم بە دروستکردنی سۆسەکەم. سۆسەکە وەکی باسم کرد زۆر ئاسانە. دوو مڵاک ڕاشی تەقریبەی دوو مڵاکی گەورە و هەروەها دوو ملاکی گەورەش ماستم پێویستە لەگەر مایۆنیز، ئاوی لیمۆیەکەش بەدری خۆتان، وەگەر حەزتان لێبێ ئەتوانن زەی زەیتونیشی لە بۆ زیاد بکەن، بەڵام ئەمن لەبەرەوەی هەستم کرد هەندێک زەیت هەیە لە ناو باینجانەکەم لۆیە زەیتی زەیتونی تێناکەم ئەوڕە. ئەتوانن کەمەک بیبەریشی لە بۆ زیاد کەن بەدەر لە خێەکەی، کەمەک لە بیبەری ڕەشیشی تێکەین لە بۆ خۆشترکردنی تام و بۆنەکەی. ئەگەر بێت و ئاوی لیمۆیەکەی زۆرتر بی ئەوە سۆسەکە کەمەک ڕوونترە بی، ئەگەر ئاوی لیمۆشی کەمتر بی بۆ شێوازە خەستەی، بەڵام ئەمن حەزم لێ بوو کەمەک خەست بی. وابزانم زۆر زۆر ڕوون نییە لە کنتان، بەندێک بینمە پێش کامیرەکەی. باویەکە مایە، ئێستا باویەکەشی ئەکەینە سەری. بەڵێ خۆشەویستانی من، ئەوە شێوازی کۆتایی فەتەی باینجانەکەمە.